خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبێ قوتابیان لە وانەی ئەوڕۆ دەرسی ڕابردوو باسی کۆکردن و کەمکردن و جاران و دابەش و هەروەها ئاوێتەکردنی نەخشەکانمان کرد دێین پرسیاری سیمان هەیە لە ڕاهێنان دەرێ وێنەی ڕوونکردنەوەی بەرامبەر بۆ دۆزینەوەی بەهای داواکراوەکان بەکاربێنە قوتابیان زۆر جاران ئەوها لە وزاریش دێتەوە وێنەیەکت دەداتێ هەندێک داواکراوی هەیە لە پرسیارەکە دەرێ ئەو داواکراوانەم لە بۆ بدۆزەرەوە باشە بێین ئێستا داواکراوی یەکەم لقی ئەلف دەرێ چ؟ دەرێ F of G سێ ئەوە ئاوێتە کردنە وتمان واتە F of G سێم لە بۆ بدۆزەرەوە گوتمان F لە دەرێ G سێ بنووسە لە ناو کەوانەی G of سێ باش گوتمان یەکەم هەنگاو کە نەخشەی ئاوێتەت هاتە پێش دێی جارێ ناو کەوانەکەی بزانین G of سێ چەندە قوتابیان G of سێ بزانین چەندە G of سێ لێرە سەیر کەن بابە دوو نەخشەمان هەیە یەکیان ناوی نەخشەی F ە کە ئەوەیانە ئەوەشیان ناوی نەخشەی G یە ئاگاداربە ئەوەی ئێرەیان ئەوە نەخشەی F ە ئەوەشیان کە بەو شێوەیە ئەوە نەخشەی G یە دێی چ دەکەین بابە G of سێ ئەتوو بڕۆ لەسەر تەوەرەی X سێ لە چێندەرە سێ ئەلێرەیە قوتابیان سەیرکەن ئەوە موجەب سێیە ئەلێرە دەستت دانێ باشە بڕۆ سەر نەخشەی G لە بۆ نەخشەی G بڕۆ باشە نەخشەی G لە چێندەرە نەخشەی G لە خوارێ ئەلێرە هاتە خوارێ ئەلێرە وێنەکەی بڕی نەخشەی G بڕی سەیرکەن ئەلێرە Y ەکەی بەرامبەری چەندە Y ەکەی بەرامبەری ها لێرە ئەمە کە لە موجەب سێ هاتینە خوارێ ئەوە نەخشەی G یە سەیرکەن قوتابیان ئەلێرە بڕی ئەلێرە بەرامبەری Y ەکەی چەندە سالب یەکە کەواتە دەرێین دەکاتە چ دەکاتە F کەوانە G of سێ کردیە چەند کردیە سالب یەک سالب یەکەی لەناو کەوانەی دادەنێ کەواتە ئەوە ئەنجامی G of سێم دۆزیەوە یەکەم جار لە سێی هاتمە خوارێ بە ستوونی لۆسەر نەخشەی G بەرامبەری Y ەکەی بە ئاسۆیی بیکێشە لۆسەر تەوەرەی Y بیکێشە ئەوە کردیە چەند کردیە سالب یەک ئێستا ئەو سالب یەکە دەبتە X لە بۆ نەخشەی F لە بۆ نەخشەی چێ لە بۆ نەخشەی F بەس بە خۆی Y بوو لە بۆ نەخشەی G of سێ کەواتە دێی سالب یەک قوتابیان سالب یەک ئەلێرەیە ئەوجارە دێمەوە سالب یەک سالب یەک لە بۆ نەخشەی F کەواتە بڕۆ بە ستونی ها ڕاست و ڕاست ئەوە بە لۆ سەرەوە بڕۆ بەرامبەری چەندە قوتابیان بەرامبەری چارە کەواتە ئەنجامەکەی دەکاتە موجەب چار ئەوە چێ ئەوە F of G of سێ ئەنجامەکەی دەکاتە موجەب چار بین داواکراوی لقی بە دەرێ G of F دوو بدۆزەرەوە دیسان گۆتمان دەکات چەند دەکات G یاڵە بینە F ئەو جارە F و ژمارەکە پێکەوەنە دەچمە سەر موجەب دووی موجەب دوو ئەلێرێ قوتابیان ئەوە موجەب دوو باشە کێ لە گەریتی نەخشەی F کەواتە بڕۆ سەر نەخشەی F لۆ سەر نەخشەی F واتە لۆ سەرەوە بڕۆ ئاها بەو شێوەی باشە هاتین ئەلێرە وێنەکەی بڕی لێرە ڕادەوەستم بە ئاسۆیی وەرە بە ئاسۆیی ئەوها وەکو بە ستونیش لۆ سەر تەوەرەی Y چەند دەکا ئەنجامەکەی دەکاتە موجەب یەک کەواتە G F ی دوو کردیە موجەب یەک کردیە یەک دەبتە G of یەک باشە یەک وەرە سەر تەوەرەی X دیسان یەک لە چێندەرە یەک ئەلێرێ ئەوە موجەب یەکە لە بۆ نەخشەی چێ بچم لە بۆ نەخشەی G کەواتە لە بۆ خوار وەرە خوارێ بەرامبەری چەندە قوتابیان بەرامبەری بریتە لە سالب دوو کەواتە دەکاتە سالب دوو ئەنجامەکەی ئەنجامەکەی دەکاتە سالب دوو بینە داواکراوی لقی جیم لقی جیم داوای چ دەکا G of F پێنج داوا دەکا یاڵە G وەک خۆی F ی پێنج پێنج لە چێندەرە پێنج ئەلێرێ قوتابیان پێنج ئەلێرە ئەوە موجە پێنج لۆ سەر نەخشەی چێ بڕۆ لۆ سەر نەخشەی F بە ستونی نەخشەی F لە چێندەرە قوتابیان ها هاتێ نەخشەی F هەتا ئێرە هاتێ کەواتە هەتا ئێرە دێ ئەلێرە بەرامبەرەکەی چەندە؟ بەرامبەرەکەی بریتیە لە سالب پێنج. ئاگادار بە لێرە نەخشەی F کۆتایی دێ. کەواتە بریتیە لە G of سالب پێنج. ئەو سالب پێنجە لە چێ هات؟ وتمان دەچینە سەر موجەب پێنجە دەستە ڕاست بە ستونی ڕاست و ڕاست دێینە خوارێ ڕاست و ڕاست دێینە خوارێ لۆ سەر نەخشەی F نەخشەی F ئەلێرەیە. بەرامبەرەکەی چەندە؟ بەرامبەرەکەی بریتیە لە سالب پێنج. کەواتە بووە G of سالب پێنج. سالب پێنج لە چێندەرە قوتابیان؟ سالب پێنج لە دەستە چەپە. ئەلێرە ئەوە سالب پێنج سالب پێنج داوا دەکا G of سالب پێنج یعنی بە ستونی بڕۆ لۆ سەر نەخشەی G باشە من ئەگەر ها بیکێشم کا نەخشەی G دەبڕی نەخشەی G نابڕی کەواتە دەرێن پێناسە نەکراوە ئەوەیان دەرێن پێناسە نەکراوە چونکە هیچ شوێنێک لە نەخشەی G نابڕێت کەواتە دەرێن پێناسە نەکراوە کەواتە G of سالب پێنج سەیرکەن ها لە وێنەکە G ڕەتیدایە G هەتا ئێرە هاتیە تا بەرامبەر سالب چاری ئێ سالب پێنج لەو دیویە کەواتە نەخشەی G نابڕی کەواتە دەرین G of سالب پێنج پێناسە نەکراوە بینە داواکراوی لقی دال قوتابیان. لقی دال داوای چ دەکا؟ داوای g of f سالب یەک دەکا. یاڵە دەرێین چ؟ دەرێین g گۆتمان f و سالب یەک کە پێکەوە f و سالب یەک. یاڵە بزانین دەکات چەند ئەنجامەکەی؟ بان دەکاتە g of f ی سالب یەک. سالب یەک لە چێندەرە قوتابیان؟ سالب یەک گۆتمان لێرەیە. ئەوە سالب یەک. ئەوە سالب یەک لە دەست چەپە. لۆ سەر نەخشەی چێ بچم؟ لۆ سەر نەخشەی f. نەخشەی f لە چێندەرە؟ نەخشەی f لە سەرەوەیە. ها بەو شێوەی نەخشەی f لە سەرەوەیە کەواتە دەکاتە g of چار. کەواتە f ی سالب یەک کردیە چەند؟ کردیە موجەب چار چکە لە سالب یەکی بە ستونی بە ڕاست و ڕاست چووم لۆ سەر نەخشەی f بەرامبەرەکەی چەند دەرچوو y ەکە بەرامبەرەکەی بریتیە لە موجەب چار کەواتە بووە g of چار. ئێستا دێم چار لە چێندەرە قوتابیان؟ چار ئەلێرەیە سەیرکەن بابە ئەلێرە چار دەچمە سەر نەخشەی g یانی لۆ سەر نەخشەی g دەڕۆم ئاگادار بە ئەوە نەخشەی g یە کەواتە ئەوها دێم ئا بەرامبەرەکەی ئەنجامەکەی دەکاتە چەند؟ ئەنجامەکەی دەکاتە دوو. کەواتە وەڵامەکەی کردیە چەند؟ کردیە موجەب دوو. کەواتە لە چاری ڕۆیشتم بە ستوونی ڕاست و ڕاست تەری بە تەوەرەی y هاتم ئەلێرە نەخشەی g بڕی بەرامبەری ئاسۆیی هاتم بەرامبەرەکەی y ەکەی چەندە؟ بەرامبەرەکەی دووە. بێین ئەوجارە لقی ها دەی f of g سالب سێ بدۆزەرەوە گۆتمان f ەکە لە دەرەوە g of سالب یەک سالب سێ لەناو کەوانەی دانێ یاڵە دەکا f g of سالب سێ g سالب سێ دەکات چەند وەرە سالب سێ قوتابیان لێرە ئەوە سالب سێیە بڕۆ سەر نەخشەی g بە بە ئاسۆیش وەرەوە ئێرە سالب دووە کەواتە دەکاتە سالب دوو کەواتە g of سالب سێ دەکاتە سالب دوو ئەدی f ی سالب دوو چەندە f ی سالب دوو قوتابیان وەرە لێرە ها لە سالب دوو بە ستونی بڕۆ سەرێ ئەوە بەرامبەری چەندە؟ بەرامبەری موجەب سێ ها لێرە تەوەرەی لێرە نەخشەی f ی بڕی بە ئاسۆی وەرە ئەنجامەکەی دەکاتە موجەب سێ کەواتە ئەنجامەکەی دەکاتە سێ بین لێرە ئەوجارە لقی واو داوای چ دەکا f of g of سالب یەک داوا دەکا یاڵە لێرە بە هەمان شێوە f وەکی خۆی g of سالب یەک بزانی دەکات چەند لە سالب یەک لۆ سەر نەخشەی g لۆ سەر نەخشەی g ئەوە سالب یەک بڕۆ سەر نەخشەی g قوتابیان بەرامبەری چەندە؟ بەرامبەری سالب چەند؟ ها لە سالب یەک هاتم بە ستونی ڕاست ڕاست تەری بە تەوەری y لۆ سەر ئەوەی بەرامبەری چەندە y ەکە بەرامبەری سالب چار. باش ئەدی f ی سالب چار چەندە؟ دێم و دیسان سالب چار ئەلێرێ. باش ئەو سالب چارە کە دەیکێشم ئایا هیچ شوێنێک لە نەخشەی f دەبڕی؟ ڕاستە نەخشەی g دەبڕی ها ئەلێرە دەیبڕی بەڵام نەخشەی f چونکە من داوای f ی سالب چار دەکا ئێ کەواتە نەخشەی f نابڕی کە نەخشەی f نابڕی دەرێین پێناسە نەکراوە پێناسە نەکراوە کەواتە ئەوە هەر هەموو داواکراوەکان لە ئەلف هەتا واو توانیمان بیدۆزینەوە ئەگەر داوای F of G یان G of F ی کرد لەسەر وێنە بەو شێوەی دەیدۆزینەوە. قوتابیان پرسیارش ترمان هەیە ئەوە ساڵی 2019 2020 لە خولی یەکەم هاتۆتەوە دەرێ وێنەی بەرامبەر وێنەی ڕوونکردنەوەی نەخشەی بەرامبەر بەکاربێنە بۆ دۆزینەوەی بەهای g of f دوو بەدۆزەرەوە ئایا چەندە ئەوەیان وتمان چ دەکەین لێرە دێین دەرێین g f of دوو یەکسان g لە دەرێ جارێ f ی دوو وەرە لە دووی قوتابیان دوو لە چێن دەرە دوو ئەلێرێ باب ها دوو بڕۆ سەر نەخشەی f ئاگادار بە دەچێت سەر نەخشەی چ سەر نەخشەی f ئەوە نەخشەی f ە ئەوەی ڕەشەکە سوورەکەش نەخشەی چیە نەخشەی g یە کەواتە لە دووی وەرە سەر نەخشەی f بەرامبەری چەندە قوتابیان بەرامبەری بە ستونی هاتنە خوارێ لە سەر نەخشەی f بەرامبەری بزەبت y ەکە چەندە سالب یەکە کەواتە دەین g of سالب یەک کەواتە ئەنجامی g of سالب یەک ئەو جارە چ دەکەی دێی سالب یەک لە دەستە چەپە ئەلێرە بڕۆ سەر نەخشەی g ها لۆ سەر نەخشەی g بڕۆ کەواتە نەخشەی g لە چێە نەخشەی g لە خوارەیە هاتنە خوارێ بەو شێوەی بەرامبەری y ەکەی چەندە سالب دووە کەواتە ئەنجامەکەی دەکاتە سالب دوو کەواتە وەڵامەکەی بریتە لە لقی b کە ئەنجامی چەند دەرچوو ئەنجامەکەی کردیە سالب دوو ئەوە پرسیارە وزاریە ساڵی 2019 2020 لە خولی یەکەم هاتۆتەوە. قوتابیان بابەتێکی ترمان هەیە کە زۆر گرنگە و زۆر جاران پرسیاری لەسەر دێتەوە لە وزاری ئەویش بریتە لە بوار و مەودای نەخشە بوار و مەودای نەخشە چۆن دەدۆزیەوە ئاگادار بە سەرەتا باسی وەی دەکەین بوار و مەودا لەسەر وێنە ئەگەر وێنەیەکی داتوو چۆن دەتوانی هەم بوارەکەی دیاری بکەی هەم مەودایەکەشی دیاری بکەی باشە جارێ سەرەتا ڕوونکردنەوەیەک بدەین ئاگادار بە بوار لەگەر x ە بوار لەگەر x ە مەودا لەگەر y ە باسی دەکەین ئێستا. بوار لەسەر تەوەرەی x دیاری دەکرێت لە چەپەوە بۆ ڕاست. واتە ئەتوو ئەگەر لە وێنەیەکی داتوو داوای بواری کرد ئەوە ئەتوو لە چەپەوە لە وێنەکە وەرە لە بۆ دەستە ڕاست بوارەکەی دیاری بکە. مەودایەکە، مەودا گۆتمان لەگەر y ە لەگەر تەوەرەی y، لەسەر تەوەرەی y دیاری دەکرێت لە خوارەوە بۆ سەرەوە. واتە تەمەشاکەن قوتابیان گۆتمان بە نسبەت بوار، بوار ئەگە بواری دیاری بکەن لەسەر وێنە ئەمە لە چەپەوە دێین لە بۆ ڕاست ئاها بۆ شێوەی دیاری دەکەین شوێنی کۆتایی وێنەکە لە بۆ لای دەستە ڕاست دەڕۆین ئەوە لە چەپەوە لە بۆ ڕاست بەڵام مەودا ئەگەر مەودای دیاری بکەین لەسەر وێنە مەودا مەودا لە خوارێ لە بۆ سەرێ دەڕۆین ئاگادار بە مەودا لە خوارەوە لە بۆ سەرەوە دەڕۆین ئێستا لەو وێنەی هەیتمان قوتابیان سەیرکەن ئەگە بێین لەو وێنەیە لە ڕوونکردنەوەی بەرامبەر بوار و مەودا بدۆزەرەوە. بوار و مەودا چییە؟ سەیرکەن بابە گۆتمان بوار بە ئاسۆیی لەسەر تەوەرەی x ئەها ئەوها دێین لە چەپەوە لە بۆ ڕاست دیاری دەکەین باشە ئەو وێنەی ئەمن هەیتم سەیرکەن ئەلێرە کۆتایی هاتیە ها چەماوەکە پڕە بازنەکە ئەلێرە ئەو بەرامبەری چەندە بەرامبەری سالب دوو کەواتە دەرێم لە ماوەی داخراوی بوارەکە لە سالب دوو دەڕوا سەیرکەن وێنەکە هەتا ئێرە ها ئەوەش پڕە بازنەیەکی پڕە هەتا ئێرە ئێرە چەندە؟ موجەب پێنجە کەواتە دەرێین لە سالب دوو هەتا موجەب پێنج ئاگاداربە ئەو کەوانانە هەردووکیان داخراون ڕوویان لە ژمارەکانە کە کەوانە داخراوەکە ڕووی لە سالب دووە کەوانە داخراوەکەش ڕووی لە پێنجە واتە هەردوو ژمارەکەی لەگەرە واتە چی؟ واتە ئەتوو سالب دووت هەیە و هەروەها سالب یەک، سفر، یەک، دوو، سێ، چار هەتا پێنجیشی لەگەرە چونکە هەردوو بازنەکە لە وێنەکەی ها پڕن هەردوو بازنەکە کەواتە دەرین بوارەکە لە سالب دوو لە بۆ موجەب پێنج بەڵام ئەگەر ئەو بازنانە بەتاڵ بوون ئەوە دەکرێ ڕووی کەوانەکان لە دەرێ بکرێ لە ژمارەکە نەکرێ ئەوە بە نسبەت بوارەکە بینە مەودای مەودای چۆن دیاری دەکەین گوتمان گوتمان مەودا لە خوارێ لە بۆ سەری قوتابیان لە بۆ سەرەوەیە باشە بێین ئێستا ئا لێرە ها تەمەشاکەن بەرامبەری چەندە بابە سالب حەفت ئا لێرەش لەگەر y لەسەر y دیاری دەکرێ ئاگادار بە مەودا کەواتە دەرێ مەودایەکە دووبارە لە سالب حەفت هەتا چەند هەتا موجەب حەفت مەودایەکە دەکات لە سالب حەفت هەتا موجەب حەفت کەواتە لە خوارەوە هاتین ئە لێرە وێنەکە دەستی پێکرد بازنەکە پڕە کەواتە سالب حەفتیش لەگەرە دەڕۆین لە بۆ سەرەوە هەتا چەند ڕاناوەستین هەتا موجەب حەفت و بەرامبەریش دیسان بازنەیەکە تۆخە کەواتە ڕووی کەوانەکان لە ژۆرێ دەی بەڵام ئەگەر دووبارە بازنەکان بەتاڵ بوو ئەوە ڕووی کەوانەکان دەستە دەرەوە. با بێین یەکەم جۆر لە نەخشە لە نەخشەکان باس بکەین ئەو بە وێنە باسمان کرد ڕوونمان کردەوە چۆن بوار و مەودای نەخشە دیاری دەکەین بین یەکەم بوار و مەودای نەخشەی ڕادەدار نەخشەی بەهای ڕووت نەخشەی توانی سروشتی ئەو پرسیارانەی کە زیاتر هەیتمان لە پۆلی دوازدەی زانستی ئەو شێوە نەخشانەی کە زۆر جاران باسی بوار دەکرێت بە تایبەتی بواری بابنی ڕادەدار نەخشەی ڕادەدارمان هەیە و هەروەها بەهای ڕووت و هەروەها نەخشەی توانی سروشتی لێرە سەیرکەن با جارێ باسی بواریان بکەین نەخشەی ڕادەدار، نەخشەی بەهای ڕووت و نەخشەی توانی سروشتی، واتە کەرت و ڕەگ و ئەو جۆرانە نەبێت نەخشەکان ئاگادار بە، ئەوە دائیمەن بواریان دەکاتە هەموو ژمارە ڕاستەکان. بواریان دەکاتە چ هەموو ژمارە ڕاستەکان. مەودایەکە بۆ دۆزینەوەی مەودای وێنەی ڕوونکردنەوەی نەخشەکە دەکێشین. واتە ئەگەر پێت کرا لە بۆ دۆزینەوەی مەودا وێنەی ڕوونکردنەوەی نەخشەکە بکێشی باشە لەوەی بە ئاسانی بزانی مەودایەکەی چۆنە. ئێستا نموونە. بوار و مەودای ئەمانە بدۆزەرەوە. سەیرکەن ئەو نمونەی هەیتمان بوار و مەودای ئەو نمونانە بزانین یەکەم چۆن دەدۆزینەوە یەکەم نەخشەی چمان هەیە fx یەکسانە بە x توان دوو کەم سێ قوتابیان ئەوە نەخشەیەکی ڕادەدارە بابە نە نەخشەی ڕەگە نە نەخشەی لنە نە نەخشەی کەرتە کەواتە نەخشەیەکی احتیادی ڕادەدار چۆن دەزانین بوارەکەی تێ گوتمان لە سەرەتا باسمان کرد ئەگەر نەخشەکە ڕادەدار بوو بواری دەکاتە هەموو ژمارە ڕاستەکان واتە چی؟ واتە هەر ژمارەیەک لە ژمارە ڕاستەکان بتەوێت لە نەخشەکەی دانێی دەتوانی ئەنجامەکەی بدۆزیەوە. کەواتە بواری ئەو نەخشەیە بریتیە لە هەموو ژمارە ڕاستەکان. بێینە مەودای قوتابیان. مەودا. مەودای چۆن دەدۆزینەوە؟ مەودا گۆتمان بوار x ە، مەودا لەگەر y ە. باشە. کەواتە ئێستا ئەمە بێین ئەگەر بمانەوێ مەودای بدۆزینەوە ئەو نەخشەیە x توان دوو کەم سێ لەبەرئەوەی x توان دووەکە پێشی موجەبە و کەم سێ کرایە کەواتە سێیەکە بە هاتۆتە خوارێ لە بۆ خوارێ لەسەر چەند دانرایە سەری بڕگەکە لەسەر سفر و سالب سێ سفر و سالب سێ ئەگەر بمانەوێ مەودای دیاری بکەین گۆتمان مەودا لە خوارێ لە بۆ سەرێ قوتابیان واتە ئەو نەخشەی چەماوەی نەخشە هەر لە بۆ سەرەوە دەڕوا ئەتوو هەرچەندی x ی زیاد کە ئەو زیاتر لە بۆ سەرەوە دەڕوا نزمترین شوێن لە وێنەکەی ئێرەیە سەری نەخشەکە سفر و چەندە؟ سفر و سالب سێیە کەواتە ئەمن لێرەوە دەست پێ دەکەم y ەکە چەندە لێرە؟ سالب سێیە کەواتە سالب سێشی لەگەرە ئاگادار بە. دەرێم لە سالب سێ. قوتابیان ئەوە کۆتایی نایە بابە ئەوە هە دەڕوا وێنەی چەماوەی نەخشەکە بەڵام ئەو بەشەشی وێنەکەیە یانی ئەوە مانای نییە ئەوە لێرە کۆتایی هاتبی ئەوە هە دەڕوا بەرەو سەرەوە هەتا چێ دەڕوا دەڕوا کۆتایی نایە دەرێن دەکاتە موجەب infinity ئاگادار بە موجەب infinity و سالب infinity دائیمەن ماوەکە کراوەیە بە داخراو نییە کەواتە دەرێن مەودایەکەی لە سالب سێ لە بۆ موجەب infinity ئەوە بە نسبەت نموونەی یەکەم، چۆنیەتی دیاریکردنی هەم بوارەکەی، گۆتمان نەخشەیەکی ڕادەدارە، بوارەکەی دەکا هەموو ژمارە ڕاستیەکان، مەودایەکەی، وێنەکەمان کرد لە سالب سێ لە بۆ سەرەوە دەڕوا، لە بۆ سەرەوە کەواتە دەرێین لە سالب سێ لە بۆ موجەب infinity. بێین نموونەی دووەم قوتابیان، دیسان بە هەمان شێوە داوای بوار و مەودای نەخشەی f x یەکسانە بە دوو کەم بەهای ڕووتی x دەکات. چۆن بوار و مەودایەکەی دیاری بکەین؟ لە سەرەتا وتمان ئەگەر نەخشەکەمان بەهای ڕووت بوو، ئێستا ئەو نەخشەیە نە کەرتە، نە ڕەگە، نە لنە، نەخشەیەکی ئیعتیادییە، کەواتە یەکسەر دەرێین بوارەکەی دەکات چ؟ دەرێین بوارەکەی دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان. کەواتە بوارەکەی دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان. کەواتە بواری ئەو نەخشەی هەموو ژمارە ڕاستیەکانە. بێین باسی مەودای بکەین قوتابیان. مەودا لەبەرئەوەی ئەو بەهای ڕووتە پێشی سالبە، ها سەیرکەن، کەواتە ڕەقەم هەشتە و کۆ چەند کرایە کۆ دوو، واتە ئەگەر بینووسین بەو شێوەیەش دەتوانی وەها بینووسی، برێی سالب بەهای ڕووتی x کۆ دوو. واتە نەخشەکە ڕووی لە خوارێ دەبی دوو یەکەش بە ستوونی دەستە سەرەوە کەواتە سەری بڕگەکە ئێرەیە کە بریتییە لە سفر و دوو. ئەوە وێنەی ڕوونکردنەوەی نەخشەی f x یەکسانە بە دوو کەم بەهای ڕووتی x. مەودایەکەی چۆن دیاری بکەین گۆتمان مەودا دەکاتە چ بابە؟ مەودا مەودا دەکات چ گۆتمان گۆتمان ئەمە لە خوارێ لە بۆ سەرێ دێ بەو شێوەی ها سەیرکەن لە خوارێ لە بۆ سەرێ ئەو وێنەیە هە دەڕواتە خوارێ قوتابیان ئەو هە دەڕوا لە خوارێ کەواتە لە خوارێ سالب infinity یانی ئەو کۆتایی نایە ئەو وێنەیە هە بەرەو خوارێ دەڕوا لە بۆ سالب infinity ئاخر شوێن کە وێنەکە بەرزترین شوێنی نەخشەکەی ئێرەیە کە چەندە y ەکەی دووە کەواتە دەرین مەودایەکەی دەکا لە خوارێ کە گوتمان لە خوارەوە لۆ سەرەوە دەرین لە سالب infinity لە بۆ چەند؟ لە سالب infinity لە بۆ دوو y ەکە چەندە؟ ئاگادار بە y ەکەی دەنووسی نەک x ەکە کە y ەکەمان چەندە؟ دووە بە داخراوی گۆتمان ماوە infinity ش دائیمەن کراوەیە ئاگادار بە چ موجەب infinity سالب کەواتە ماوەی کەوانەکە ئەگەر بە سالب infinity یا موجەب infinity دەست پێ کرد کەوانەکە ڕووی لە دەرەوە دەبی دەرین لە سالب infinity لە بۆ موجەب دوو ئاگادار بە ژمارە گچەکە قیمەتە گچکەکە لێرە دەنووسرێ، گەورەکە لە دەستە ڕاست دەنووسرێ. نای بە پێچەوانە بنووسی، بنووسی دوو لە بۆ سالب infinity. دەی بنووسی لە سالب infinity لە بۆ موجەب دوو. ئەوە بە نسبەت ئەو نموونەیە. بێینە نموونەکەی تر، نموونەی سێیەم. دیسان ئەوجارە نەخشەیەکی توانی سروشتیمان هەیە. f x یەکسانە، نموونەی سێیەم، e توان x کەم سێ. e توان x کەم سێ. گۆتمان نەخشەی E بواری هەموو ژمارە ڕاستیەکانە. کەواتە بواری ئەو نەخشەیە ئێستا دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان. واتە هەر قیمەتێکی x لێرە دابنێی دەتوانی نرخی y ەکەی بدۆزیەوە پێناسە کراوە. بێینە مەودای بابە. مەودا. ئاگادار بن نەخشەی E قوتابیان با ڕوونکردنەوەکی لەسەر ئەوەی بدەین نەخشەی E f x یەکسانە بە e x e توان x e توان x بەخۆی ئەگەر بۆ نمونە ئەمە ئەگ x ەکە بە سفر دابنین ئا f ی سفر وەگرین f ی سفر دەکا e توان سفر دەکا یەک کەواتە بە سفر و یەکدا دەڕوا ئەو نەخشەیە خوێندوتە لە پۆلی 11 ئەو نەخشەیەکی توانی سروشتی گەشەی توانیە واتە بەو شێوەی دەڕوا ها سەیرکەن ئە بۆ شێوەی بەسەر دەکەوی ئەوە نەخشەی چییە ئەوە نەخشەی f x یەکسانە بە e توان x بەڵام ئەو نەخشەی کە دای تێمە e توان x کەم چەندە؟ کەم سێیە. ئێستا ئەگەر باسی مەودای وەی بکەم ی ئەو نەخشەی، ئا لێرەوە دەست پێ دەکا قوتابیان. ئا لێرەوە دەڕوا. واتە لە چ؟ مەودایەکەی دەبتە لە سفر لە بۆ موجەب infinity. ماوەی کراوەی سفر لە بۆ موجەب infinity. بەڵام بین ئەگەر باسی نمونەکەی خۆمان بکەین سەیرکەن ها ئێستا ئەویان ئەگەر ئەویان بە سفر دابنرێ سەیرکە بە سالب دوو دا دەڕوا ها e توان سفر دەکا یەک یەک کەم سێ بە سالب دوو کەواتە وێنەکە بەو شێوەی دەڕوا ها سەیرکەن بەو شێوەی کەواتە نزمترین شوێنی ئێرە بەرامبەر چەندی بەرامبەر سالب سێ کەواتە مەودایەکەی دەرێن دەکاتە ماوەی کراوەی سالب سێ لە بۆ چەند لە بۆ موجب infinity مەودایەکەی دەکا لە ماوەی کراوەی سالب سێ لە بۆ موجەب infinity یان بۆ نموونە ئێستا ئێرە چەندە کەم چەند کرایە ها سەیر کەن سالب سێ کەواتە دەرێین سالب سێ لە بۆ موجەب infinity ئەگەر هیچی لەگەر نەبوو سفرە ها لە سفرە بۆ موجەب infinity ە ئەگەر کۆ یەک بوو ئەوە لە یەکەوە لە بۆ موجەب infinity دەڕوا بەڵام لەبەرەوەی نەخشەکەی مە e توان x کەم سێ کرایە کەواتە لە سالب سێ لە بۆ موجەب infinity بەس بە کراوەیی ئاگادار بە چۆ مەودا گۆتمان لە خوارێ لە بۆ سەرەیە. لە سالب سێی لەگەر نییە ئاگادار بە کەواتە کراوەیە لە سالب سێ لە بۆ موجەب infinity. ئەوە بە نسبەت دیاریکردنی بوار و مەودای نەخشەی ڕادەدار و هەروەها نەخشەی بەهای ڕووت و هەروەها نەخشەی توانی سروشتی. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.